ئەگەر بمانەوێ باس لە دامەزراندن و یاخو لە دایکبوونی حزبێکی ئاسایی بکەین لەوانەیە بە چەندی ڕێککۆتایی بێ، بەڵام حزبێک نزیکەی 73 ساڵ لە ناو هەلومەرجی ئالۆزی ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەروەها عێراق لە سەردەمە جیاوازەکاندا، چ لە سەردەمی مەلیکی، چ لە سەردەمی حکمی بەعەز، هەروەها پاش فرۆخانی حکمی بەعەز، هەمان ئەقلیەتی شۆڤێنی عەرەبی کە یەک لە دوای یەک بە هەمان شێوە کێشەواستن بۆ کورد دروستکراوە تاکو وەگەی نامڕۆ، شتێکی جیاوازترە. پارتی دیموکراتی کوردستان لەبەر ئەوەی بناغەیەکی وابتەوی هەبوو لە سەرەتاوە بە شێوەیەکی ئەوەندە سیستەماتیک و ڕەگداکوتراو لە ناو ناخی خەڵکی کوردستانە دامەزرا، بۆیە تاکو ئێستا سەرەڕای هەموو بارودۆخە نالەبارەکان، سەرەڕای هەموو کۆست و ئاستەنگەکان ئێستا ئێمە ئابینین ئەمڕۆ لە ڕووی جەماوەریەوە یەکەمین حیزب نەوەکو لەسەر ئاستی کوردستان بەڵکو لەسەر ئاستی عێراق. حیزبێکی کوردی بتوانێ یەکەمین حیزب بێت لەسەر ئاستی عێراق ئەمە لە خۆڕانە هاتۆتە دیە. بەدڵنیاییەوە ئەو قوربانی دانەی کە سەرکردایەتی ئەم حیزبە، هەروەها دامەزرێنەری سەرەکی ئەم حیزبە جەنابی ڕەحمەتی مەلا مستەفای بارزانی، دوا ئەوەش سەرکردایەتیەکانی تر بە هەمان شێوە حیکمەتی جەنابی سەرۆک بارزانی پاش ئەوەی کە بووە سەرۆکی پارتی دیموکراتی کوردستان تاک و بە ئەم ڕۆژ دەگات سەرەڕای ئەم هەموو هەوراز و نشێو و ئاستەنگانە، ئەمە کارێکی کردووە کە ئێمە بە شانازیەوە بتوانین بڵێین کە ئێمە کادر و ئەندامیە و حیزبین. بەڕاستی ئێمە وەکو نەوەی ئاوارەی من وەکو خۆم کە باسیەکەم 16 ئاب بواتایەکی تری بۆ ئێمە هەیە. ئێمە لە ئاوارەی گەشەمان کردووە، لە ئاوارەی پەروەردە بووین بە نەفەسێکی شۆڕشگێڕی، 16 ئاب بۆ ئێمە حەسرەتی دیداری باوکی پێشمەرگەمان بووە، 16 ئاب بۆ ئێمە ئەو ئاستەنگانە بووە کە هاتووەتە بەربژێوی ژیانمان، 16 ئاب بۆ ئێمە هاتنەوەی هەواڵی شەهید بوونی پێشمەرگەیەک بووە لە ئۆردوگاکانە، 16 ئاب بۆ ئێمە کۆمەڵێک بیرەوەری تاڵە کە کۆمەڵێ دەستکەوتی شیرینی لێکەوتۆتەوە. ڕاستە پاش نسکۆی شۆڕشی مەزنی ئەیلول کە بەو شێوەیە بە شێوەیەکی نێودەوڵەتی گەلە کۆمەیەک لە شۆڕشی ئەیلول کرا، ڕێژەیەکی زۆر خەڵکی کوردستان پێشمەرگانە هەم بە هەمان نەفەسی دامەزراندنی سات و کاتی دامەزراندنی پارتی دیموکراتی کوردستان، دوا پارتی دیموکراتی کوردستان و قیادە حەکیمەکەی کەوتن بۆ لەبەرەوەی دڵنیا بوون کە لە ئاوارەی و لە هەر شوێنێک بێ ئەگەر لەگەڵ ئەو قیادەیە بن بە دڵنیایی و ئایندەیان ڕوونە. ئێمە ئەو ساتانەمان بیردێتەوە کە هەواڵی سەرکەوتنی پێشمەرگە لە شەڕە یەک لە دوایەکەکانە، هەواڵی دەستکەوتە مەزنەکانی گەلی کورد پاش راپەڕین، خودی راپەڕین پاش ڕوخانی ڕژێمی وەعز، ئەمانە بە دڵنیاوی ئەمە ئەگەر بڕوانین وەکو پانۆرامایەکە یەک لە دوایەک دێتە بەرچاومان کە ئەمە لە هەموو قۆناغەکانە لە سەر جەم ئەو قۆناغانەیە جێپەنجەی دیاری پارتی دیموکراتی کوردستانی پێوە بووە. پارتی دیموکراتی کوردستان سەردەمانێک داڵدەدەری ئەحزابی مەعارەزەی عێراقی بوو کە ئێستا لێمان بوون بە خاوەنی عێراق و ئەوان منەتمان بەسەرا ئەفرۆشنەوە. پارتی دیموکراتی کوردستان یارمەتیدەری کۆماری مەهاباد بووە. پارتی دیموکراتی کوردستان هاوسۆز بووە لەگەڵ پارچەکانی تری کوردستانە، لەگەڵ ڕۆژهەڵاتە، لەگەڵ ڕۆژاوایە، لەگەڵ باشوورە، ئەو بارودۆخەی کە بەهۆی شەڕی داعشەوە بەسەر کوردستانە هات، ئێمە وێڕای ئەو هەموو مەعاناتەی کە هەمان بخۆمان بە درێژایی سنوورەکانمان لەگەڵ داعش کە سنوورێک لە بینی ئێمە و حکوومەتی عێراقیانەما بوو، هەمووی داعش بوو، سەرەڕای ئەوە ئێمە
وەکو پارتی دیموکراتی کوردستان خەمی برایان و خوشکانی خۆمان بوو لە کۆبانێ بۆ یەکەم جار لە مێژووە کاوەش داستانی ڕێڕەوە مێژوویەکەی وارزانی نەمرمان هێنێتەوە یاد کە پێشمەرگە سنوورەکانی بڕی بۆ هاوکاریکردنی پارچەیەک لە جەستە و ڕۆحی کوردستان ئەوە بوو بینیمان کە کۆبانی مقاومەتی خۆی کرد بە هیمەتی خەمخۆری جەنابی سەرۆک بارزانی بۆ چونکە جەنابی سەرۆک بارزانی کەسایەتیەکی لۆکاڵی نییە کەسایەتیەکە کە توانیوێتی لە هەموو پارچەکانی کوردستان و تەنانەت لە زۆربەی وڵاتانی دەرەوەش پێگە و سنگی خۆی هەبێ وەکو مەرجەعێک سەیر بکرێ بۆیە ئەو خەمخۆریەی کە ئێمە بینیمان لە جەنابی سەرۆک بارزانی بۆ بەهاناوە چوونی کۆبانێ ئەوەمان دێنێتەوە بیر کە کاتی خۆی مەلا مستەفای بارزانی وەکو ژەنەراڵێک بە هانای کۆماری مەهاباتەوە چووکە لەوێ وەکو پێشمەرگەیەک دیفاعی لە کۆمارە ساوایە کرد بۆیە ئەمانە ئێمە ئەگەر بە وردی بڕوانین لە خۆڕا نەهاتوە دەدی کۆمەڵە دەستکەوتی باشی لێبەدی هاتووە هەرچەند کە ئێمە لە هەندێک قۆناغەکان لە ڕێڕەوی دامەزراندنی پارتی دیموکراتی کوردستانەوە تاوەکو بە ئێستا بەدڵنیاییەوە لە بەهێزی پارتی بووە کە پیلانی لێگێڕاوە لە بەهێزی پارتی بووە کە دوژمنان چاویان بەوە هەڵنەهاتووە کە پارتی بە بەهێزی ببینن کۆمەڵێ ئاستەنگ کۆمەڵێ خیانەت کۆمەڵێ خەنجەر لە پشتدان ڕوبەڕووی پارتی دیموکراتی کوردستان بۆتەوە بەڵام هەمیشە ئەوەی کە خاڵی بەهێزی پارتیە ئەوەیە کە بەهێزتر لە ڕابردوو هەستاوەتەوە سەر پێ ئەوەی کە پارتی دیموکرات